گریانم بۆ حاڵم دێ لە ئازار و خەمایە، دەردەکان دێنە پێشێ و وا خۆشیم لە گوێدایە. گریانم بۆ حاڵم دێ لە ئازار و خەمایە، دەردەکان دێنە پێشێ و خوا خۆشیم لە گوێدایە. یادگارێ جوانەکانم چاوپۆشی لێ کرایە، وەی لە بەراو کچە بمرم هەر نایە و نایە و نایە، جارێ نایە کافر بابم خۆشی لەگەڵ منایە. لە بیرمە جێژوانەکان هەڵمەت وە بیرم مایە، ئەی گوت کورە وسکت بە باوکم لە ماڵێدایە، ئەی گوت کورە وسکت بە بابم لە ماڵێدایە. شەر بێ گەر بمانگرێ بۆ خودای بە تەنیایە، هەردووکمان دەکوژێ بەدار ڕوحمان دەرەکاوایە، هەردووکمان دەکوژێ بەدار ڕوحمان دەرەکاوایە. ئای لە خزمەت کاک عومەرم بانەڵێ دەنگی نایە، عەلی قەساب لێرێ و شەربێ بە قەشیایە، بۆ کاک سەنگەر لەندەنی بانەڵێ دەنگی نایە، چون کاک زێوەر لێرەیە و بۆوی ناچێ بەزایە. لە خزمەتیاندا هەمە و هەتا دنیا دنیایە. سڵاو لە کاکە سامی بانەڵێ دەنگی نایە، سڵاو لە شوکر قەساب هەتا دنیا دنیایە. عەلی کەمالیات لێرەی سەرم بۆ دەڕێدایە، عەلی کەمالیات لێرەی سەرم بۆ دەڕێدایە. حەمەی بورهان قەسابی بۆ خودای بە تەنیایە، لە خزمەت کاک هۆگرم چی خەیلانی دنیایە. چەکا ڕەسم دامەنێ چاپی شاڵاڵەکانیایە، چەکا بەکانیەوە گۆرانی هەڵێنەوە، نازانی چەنێ جوانی ماجی باستێرەوە. چەکە بۆ هێنە جوانی هێمن بێ بە قوربانی، خوانەکە سەد جار بێتە قوربانی ئەو کوڕەی ڕەمەزانی، سەد جار بێتە قوربانی ئەو کوڕەی ڕەمەزانی. نا ئەو بە قوربانی هەموومان بێ. سڵاو لە کاک سامان هەروتی، کاک عەلی کەمالیات بەخێر بێ. بۆ کاک یوسف و کاک محەمەد برازایی کاک دێر قەسابی. بۆ کاک ئەیوب باقردی. سکیان فرۆشتەکەی بازاڕ لە دەستی بێزار بووە، بۆ ماوەی دوو مانگە چێ دوکانی داخستووە. ستیان فرۆشەکەی بازاڕ لە دەستی بێزار بووە، بۆ ماوەی دوو مانگە چێ دوکانی داخستووە. ئەڵێ بەسە بێزار بووم لێم تەڵەبی کردووە، ئەڵێ ستیان گوڵگوڵی عەلی داوای کردووە، ئەڵێ ستیان گوڵگوڵی عەلی داوای کردووە. حاشاکەم لەو قسەیە قەت عەلی وای نەوتووە، حاشا دەکەم لەو قسەیە قەت عەلی وای نەوتووە. لە خزمەتیدا هەمە و ئەو بەندەم ڕووبەڕووە، بۆ کاک دلێر قەسابە لە تەکم دانیشتووە. منیش بەقەت خەبارەی خۆی بەندم بۆ داڕشتووە، منیش بەقەت پیاوەتی خۆی بەندم بۆ داڕشتووە. لە خزمەتیاندا هەمە و ئاوها سەرپەرە بووە، بۆ پایەدار کۆسرەتە و بووە. هێمن باشی لێ دەدا و عاشق بۆ پەنجەی دووە، هێمن باشی لێ دەدا و عەلی عاشق پەنجەی دووە. ئای چەکا ڕسم دامەنێ چاپی ساڵ هەڵەکەنێ، ئایا چەکا بە کامێرەوە گۆرانی مەڵێرەوە، تۆ نازانی چەند جوانی باژی باستێرەوە. کچەکە بۆ هێنە جوانی عەلی بێ بە قوربانی، سەد جار بێتە قوربانی ئەو کوڕەی ڕەمەزانی. بۆ کاک محەممەدی سادق قەسابی، بۆ کاک حەمەی دیار قەسابی، بۆ کاک محەممەدی خەتاب قەسابی، بۆ کاک ئەحمەدی خەتاب قەسابی، بۆ کاک ئەیمەنی پێشمەرگە، بۆ کاک ئەیوب پێشمەرگەی یەکێتیە. فەرقی نییە هەمووی برایە. ڕۆژەی وا نەخۆش بووم هاتبوون بە مێوانی لە ماڵ مامی مایەوە نەهات چەند بێ ئیمانی. داوامە لەو خودایە لە خوای ئەرز و ئاسمانی بۆ خۆت پێ گەورەیە کێ خۆ ئەتۆ خوانی. بۆ خۆت پێ گەورەیە کچێ خۆ تۆ خوانی چاکە لەو باسەی لادەم با نەڵێن بێ ئیمانی. لە خزمەتیاندا هەمە و دەیڵێم بەند و گۆرانی لە خزمەتیاندا هەمە و ئەیڵێم بەند و گۆرانی کاگێ من باشی لێدە و لێی دە باشی ئەزانی کاگێ من باش لێی دەدا و خۆت باشی لێ دەزانی بۆ کاک تەیب قەسابە و کاک تەیب برامان ئای چەکا ڕەسم دامەنێ چاو پیشاڵ هەڵەکەنێ یەک چەکا بە کامێرەوە گۆرانی مەڵێرەوە تۆ نازانی چەند جوانی ماچی باستێرەوە تۆ نازانی چەند جوانیت ماچی باستێرەوە.